سڵاو بەڕێزان، زۆر لە مێژ بوو چاوەڕێ بووین کە هەواڵێک یاخود شتێک لەبارەی زنجیرەی House of Dragon ببینین. تەبعەن ئەو زنجیرەیە هەمووتان دەزانن کە وەرگیردراوە لە یەکێک لە باشترین زنجیرەکان ئەگەر باشترین نەبێت کە بریتیە لە زنجیرەی Game of Thrones. ئەو زنجیرەیە prequel ە، باس لە چەند ساڵێک پێشی زنجیرەی Game of Thrones دەکات. زۆر حەزم دەکرد کە شتێکی لەبارەوە بزانین کە وێنەکانی بڵاو دەکرایەوە، زۆر بە پەرۆش بووین کە کارەکتەرە نوێیەکانمان دەبینی کە باسیان لە باوان و ئەوانەی دێنێریس و جۆن سنۆ ئەوان دەکرد. زۆر بە پەرۆش بووین بۆ ئەوەی زنجیرە نوێیەکە ببینین کە لە هەمان جیهانی Ice and Fire ە کە جیهانی جۆرج مارتنە و Game of Thrones ی لێوە بەرهەم هاتووە و چەندان زنجیرەی تریش بڕیارە لە داهاتوو بەرهەم بهێنرێن لەبارەی ئەو جیهانەوە. بۆیەشە بەڕاستی زۆر بە پەرۆش بووین کە ئەو زنجیرەیە ببینین و بزانین ئاخۆ باسی چی دەکات. ئەوە بوو لەو چەند ڕۆژەی دوایی یەکەم teaser trailer ی بڵاو کرایەوە کە کورتەیەک بوو، زۆر بە کورتی هەندێک کارەکتەرەکانی پێمان دەناساند و هەندێک reference ی کەمیشی بۆ Game of Thrones دەگەڕاندەوە و جیهانی Game of Thrones ی بە گشتی پیشانمان دەدایەوە کە چ شتێک لە House of Dragon دەبینین کە لە Game of Thrones یش پێشتر بینیومانە و باس لێوە کراوە. جا ئەمڕۆ حەز دەکەم ئەو شتانەی کە لە trailer ەکە یاخود لەو teaser trailer ە کورتە کە بینیمان چ reference بوون بۆ Game of Thrones یاخود چ کارەکتەرەکانیان بە ئێمە ناساند لە زنجیرە نوێکە یانیش چیرۆکەیان بە گشتی بە ئێمە ناساند، باس لێوە بکەم و شیکردنەوەیەکیش بۆ trailer ەکە بکەم. با سەرەتا یەکە بە یەکەی مەقتەع و scene ەکانی ناو trailer ەکە شی بکەینەوە و لێکدانەوەیان بۆ بکەین. سەرەتا دیمن تارگێریان دەبینین کە لە ناو دۆڵێکی تاریکدا دەڕوات. ئەو دۆڵە پێدەچێت Dragon Pit بێت کە ئەژدیهاکانی لێ دەنێژرێت و بریتی بێت لە Dragonstone، ئەو شوێنە بریتی بێت لە قەڵای Dragonstone کە تارگێریانەکان لەوێ نیشتەجێ بوون. تەبعەن دیمن تارگێریان کێیە؟ دیمن تارگێریان برای پاشای ئەو سەردەمەیە کە بریتیە لە ڤیسیریس تارگێریان. واتا پاشاکە بریتیە لە ڤیسیریس تارگێریان، دیمنیش برای ئەوە. لە scene ی دواتر دیمن لەگەڵ ڕانێریا دەبینین کە ڕانێریاش بریتیە لە کچی ڤیسیریس تارگێریان. لەوێ ڕانێریا ڕۆڵی سەرەکی هەیە، تەبعەن زنجیرەکە باس لە چەند کارەکتەری سەرەکی دەکات، یەک لەوانە ڕانێریایە کە ڕۆڵی سەرەکی هەیە لە زنجیرەکە لەبەر ئەوەی هۆکارێکە یاخود لایەنێکە لە لایەنەکانی هەڵگەڕانەوەی یاخود شەڕی ناوخۆی تارگێریانەکان. تەبعەن شەڕی ناوخۆیی تارگێریانەکان چەند ساڵێک بەر لە Game of Thrones ڕوویداوە و ناسراوە بە Dance of Dragons، ئەم شەڕە لە نێوان دوو لایەن بووە، لایەنێکیان پێ گوتراوە لایەن ڕەشەکان، Blacks، لایەنەکەی تریش لایەنی سەوزەکان، Greens. تەبعەن ڕانێریا سەرکردەی Black ەکانە، سەرکردەی لایەنە ڕەشەکەیە. ئەو دەبینین لەگەڵ دیمن تارگێریان بەیەکەوە لەسەر ڕووبارێکن، پێدەچێت Dragonstone بێت. دواتر نووسینێکی زۆر سەرنجڕاکێش پیشان دەدات کە دەڵێ 200 ساڵ بەر لە کەوتنی تەختی پاشایەتی. ئەمەش واتە 200 ساڵ بەر لە ڕووداوەکانی ناو Game of Thrones. تەبعەن ئەوانەی شارەزای Dance of Dragons یاخود شەڕی ناوخۆیی تارگێریانەکان بن دەزانن کە شەڕەکە چەند ساڵێکی کەمی خایاند، بەڵام پێدەچێت زنجیرەکە بە گشتی باس لەوە بکات کە هۆکارەکان چی بوون کە شەڕەکە ڕوویدا و دواتریش لە وەرزەکانی داهاتوو بێتە سەر ئەوەی کە شەڕەکە چۆن ڕوویدا و کۆتایەکەش چی بەسەر هات. دواتر پەیکەری ئەژدیهایەک دەبینین کە بە ئەگەری زۆرەوە ئەژدیها بالێریانە کە هی ئێگۆن تارگێریانی یەکەم بووە کە سەرکردەی تارگێریانەکان بووە کاتێک هاتوون بۆ وێسترۆس. پێشتر لە Game of Thrones پیشانی دەدا کە ئەو ئەژدیهایانە یاخود ئەو پەیکەرانە خرابوونە ژێرزەمینەکە تاکو لەبەرچاو نەبن، بەڵام تارگێریانەکان بەعەکسەوە دەیانخستە بەرچاوی خۆیان تا شکۆی خۆیانی پێ پیشان بدەن و هەروەها دیمن تارگێریانیش لە teaser ەکە باس دەکات کە دەڵێت ئێمە بەهۆی خەونەکانەوە یاخود بەهۆی حەز و ئاواتەکانمانەوە نەبووین بە پاشا، بەڵکو بەهۆی ئەژدیهاکانەوە بووین، واتە بۆیە ڕێزێکی زۆریان بۆ ئەژدیهاکانی خۆیان هەیە. لە وێنەی دواتر هاندی پاشا یاخود ڕاوێژکاری پاشا دەبینین کە بریتیە لە ئۆتۆ هایتاوەر، تەبعەن ئەمەشیان باوکی ئالیسنت هایتاوەرە. لەلای خۆشیەوە ئالیسنت هایتاوەر هاوسەری ڤیسێریس تارگێریانە کە پاشای ئەو کاتەیە، واتە ئەو کابرایە یاخود ئۆتۆ هایتاوەر باوکی خێزانی پاشاکەیە. لە هەمان کاتیشدا ئالیسنت هایتاوەر لایەنی دووەمی شەڕە ناوخۆیەکەیە کە لایەنی سەوزەکانن. لە وێنەی دواتر پاشا ڤیسیریس دەبینین کە شمشێرێکی بەدەستەوەیە، ئەم شمشێرە بریتییە لە شمشێری بلاکفایەر. ئەم شمشێرە بەلای تارگێریانەکانەوە زۆر ناسراوە، لەبەر ئەوەی هەر پاشایەک کە دوای خۆی پاشایەکی تر دروست دەکات یاخود خۆی دەمرێت و پاشایەکی تر دروست دەبێت ئەو شمشێرەی پێدەدات. ئەم شێوازەش بەردەوام دەبێت تا دەگات بە Blackfyre Rebellion یاخود هەڵگەڕانەوە و شۆڕشی بلاکفایەر کە چەند ساڵێک دوای زنجیرەی House of Dragons ڕوودەدات، لەوانەیە لەو زنجیرەی تێدا نەبێت، لەوانەیە لە زنجیرەی تر باسی لێوە بکەن، بەڵام تا ئەو کات ئەو شمشێرە هەر ماوە. بەڵام لە Blackfyre Rebellion یاخود لە شۆڕشی بلاکفایەر ئەو شمشێرە ون دەبێت. بۆیەشە دەزانین کە لە House of Dragon تا ئێستا Blackfyre Rebellion ڕووی نەداوە، بۆیە شمشێرەکە هەر ماوە و بەدەست ڤیسیریس تارگێریانەوەیە. لە هەمان کاتیشدا ئەو ئەڵقەیەک یاخود ئەو ئەنگوستیلەیەی لە دەستی ڤیسیریسە دەبینین کە لۆگۆی تارگێریانەکانی لەسەرە کە. پێدەچێ ئەمە شتێک بێت کە ئەوکات پاشاکان لە پەنجەیان کردبێت. دواتر ڕانێریای گەنج دەبینین، بۆیە پێدەچێت کە زنجیرەکە باس لە دوو timeline ی جیاواز بکات یاخود هەندێک flashback ی تێدابێت کە باس لە گەنجایەتی ئەو کارەکتەرانە بکات کە چی بەسەریان هاتووە و کاریگەری بەسەر داهاتوویان کە گەورە دەبن. پێدەچێت دیمن تارگێریان بێت کە شەڕ دەکات و لەگەڵ یەکێکی تر دەجەنگێت، ئەویش بەهۆی ئەو شمشێرەی کە پێیەتی کە بریتیە لە شمشێری ڤەلیریانی تایبەت بە خۆی کە پێشتر باوکی پێیداوە و لەویش کە چەندان نەوەی تر لە ئێگۆن تارگیریانەوە ماوەتەوە. دواتر کارەکتەرێکی نوێمان پێ دەناسێنرێت ئەویش لنۆر ڤالێریانە کە هاوسەری ڕنێرا تارگێریان بووە لە گەنجی، بەڵام لە شوێنێک پیشاندا کە بە گەنجی دەمرێت و ئەو کارەکتەرە نامێنێت، بەڵام ڤالێریانەکان ڕۆڵیان هەر دەمێنێت بەتایبەت لەگەڵ ڕینێریا تارگێریان لە شەڕ ناوخۆیەکە ڕۆڵیان هەر دەمینێت. بە دوو شێواز دەزانین کە ئەوە ڤالێریانەکان، یەکەمیان هاوشێوەی تارگێریانەکان، ڤالێریانەکانیش خوێنیان بەشێکی هەیە کە ڤالێریانە و هەر بۆیەشە گشتیان قژیان سپیە، لە هەمان کاتیشدا ئەو لۆگۆیە کە لەسەر سینگیانە دەبینین کە لۆگۆی ئەسپی دەریایە، ئەمەش نیشانەی ئەوانە و نیشانەی ڤالێریانەکانە کە پیشان دەدات ئەوان ڤالێریانن. دواتر لێرە reference ێکی Game of Thrones مان پیشان دەدات کە ئەویش ئاهەنگێکە، لە ئاهەنگەکە دەبینین کە پاشا و ئالیسێنت، ڤیسیریس و ئالیسێنت بەیەکەوە دانیشتوون، نازانین ئاخۆ ئاهەنگەکە چییە، بەڵام ئەم ئاهەنگە زۆر لەو ئاهەنگە دەچێت کە نێد ستارک ڕێکی خستبوو لە وەرزی یەکەمی زنجیرەی Game of Thrones لە سەرەتاکان کە ئاهەنگێک ڕێکخرابوو، ئەم ئاهەنگەش زۆر لەوە دەچێت و پێدەچێت سەرەتاکانی زنجیرەکە بێت و زنجیرەکە هاوشێوەی Game of Thrones بەو ئاهەنگە دەست پێ بکات. دواتر میساریا دەبینین کە خۆشەویستی دیمن تارگێریانە، ئەویش دەبێت بە Master of Whispers یاخود دەتوانم بڵێم سیخوڕ. لە Game of Thrones یش ئێمە هەمان شێوەمان هەبوو کە بریتی بوو لە ڤاریس کە پێشتر خزمەتی پاشا شێتەکەی کردبوو، دواتر دوای ئەوە پاشا ڕۆبەرت و کەمێکیش پاشا جۆفری و تا کۆتاییەکەش کە بینیمان ڤاریس چۆن وەکو سیخوڕێک کاری دەکرد لەگەڵ پاشاکان. ئەوەش بە هەمان شێوە ئەو ئافرەتە دەبێت بە سیخوڕێک کە کار لەگەڵ دیمن و ئەوان دەکات. ساتی دواتر دەبینین شاژن ئالیسێنت بە جلی سەوزەوە و چەقۆیەکیشی لە دەستە بەرەو شتێک ڕادەکات و چەقۆکەی بەرز کردۆتەوە. ئەمەش دوو شتمان پیشان دەدات، یەکەم جلە سەوزەکەی کە دووبارە نیشانەی ئەوە، لە هەمان کاتیشدا ئەو چەقۆمان پێشان دەدات کە دووبارە reference ە بۆ Game of Thrones کە ئەو چەقۆیە کە ئاریا بەدەستی هێنا و پێشتریش لە بەیرش و ئەوانەوە بۆی مابووە. دواتر scene ێک پیشان دەدات کە پێدەچێ scene ێکی زۆر سەرەکی بێت لەو زنجیرەیە، ئەویش کاتێک دوو ئەسپ ڕووبەڕووی یەک دەبنەوە و سوارچاکەکان ڕووبەڕووی یەک دەبنەوە کە ئەو شەڕە لە ساڵی 111 AC ڕووی داوە، بە تایبەتیش لە پێنجەمین ساڵیادی هاوسەرگیری ئالیسنت هایتاوەر. لەو مەراسیمەدا ئالیسنت هایتاوەر جلی سەوز لەبەر دەکات و ڕینێریا تارگیریانیش ئامادە دەبێت و جلی ڕەش لەبەر دەکات. هەر بۆیەشە ئەو شۆڕشەی دوای ئەو پەیدا دەبێت بەو ناوی ئەو ڕەنگانەوە دەناسرێت. هەرچەندە لەو teaser ە زۆرمان لەبارەی ستارکانەوە نەزانی و زۆریش لەوانەیە باس لە ستارکان نەکات، بەڵام لە شوێنێک لۆگۆی ستارکانمان بینی، ئەویش پیشانی دەدات کە ستارکانیش بەشدار دەبن لەو زنجیرەیە. هەرچەندیشە نازانین کە سەرکردەی ستارکان ئەوکات کێ بووە، بەڵام بەپێی کتابەکان و بەپێی ئەو مێژووەی کە باسی لێوە کراوە، بریتییە لە کێرگن ستارک. ساتی دواتر زۆر زۆر دڵخۆشکەر بوو بەلای هاندەرانی Game of Thrones، بەتایبەتیش هاندەرانی کتێبەکە کە تەختە پاشاییە ئەسڵەکە پیشاندرا و زۆر هاوشێوەی ئەوە بوو کە لە کتێبەکە باس دەکرا. ڕاستە ڕێک بە دیقەت هاوشێوەی ئەوە نەبوو کە لە کتێبەکە باس کراوە، بەڵام زۆر لە کتێبەکە دەچێت و زیاتر لەوەی Game of Thrones پێدەچێ زیاتر reference ی کتێبەکەی وەرگرتبێت. دوای ساتیش دەبینین کە ڕنێریای گەنج بەرەو تەختی پاشایەتی دەچێت، کە ئەمەش زۆر هاوشێوەی ئەو ساتەیە کە دنێریس بەرەو تەختی پاشایەتی چوو لە Game of Thrones لە دوایین وەرزی، وەک ئەوەی لەوێ پیشانی بدات کە ئەوە خەونی باوانی خۆی جێبەجێ کردووە. هەرچەندە ئێمە نازانین کە ئەو زنجیرەیە لە چ ساتێکەوە دەست پێ دەکات و و وەرزی یەکەمی باس لە چی دەکات، بەڵام بە ئەگەری زۆرەوە وەرزی یەکەمی باس لەو شتانە دەکات کە بوونە هۆی سەرهەڵدانی شۆڕشەکە، و وەرزەکەش بەوە کۆتایی پێ دێت کە پاشا ڤیسیریس دەمرێت و لەوێوە شۆڕش دەست پێ دەکات و هەریەکە لە ئالیسنت هایتاوەر لەگەڵ ڕنێریا تارگێریان دژی یەک دەوەستنەوە. بەڵێ بەڕێزان جا ئەمە شیکردنەوەی یەکە بە یەکەی ساتەکانی ناو نوێترین teaser ی House of Dragon بوو. بەڕاستی زنجیرەیەکی زۆر بە چێژ دیارە، پێم وایە ئەو هەڵانەی کە لە Game of Thrones کران بە تایبەت لە وەرزەکانی کۆتایی لەم زنجیرە ڕاست دەکرێنەوە و زنجیرەیەکی زۆر بە چێژ دەبێت. پێشم وایە بە تایبەت لە ساڵی 2022 کە چەندان زنجیرەی فانتازی بەڕێوەن، ئەمە دەبێت بە یەکێک لە ڕکابەرە بەهێزەکان لەسەر باشترین زنجیرە. دیار نیە ئەم زنجیرەیە کەی بڵاو دەکرێتەوە، بەڵام بە ئەگەری زۆرەوە مانگی چوار یاخود مانگی پێنجی ساڵی 2022 بڵاو دەکرێتەوە و لە 10 ئەڵقەش پێک دێت و هەفتانە یەک ئەڵقەی لە HBO Max پەخش دەکرێت. بێگومان لە داهاتووشدا چ لەبارەی trailer ەکە چ لەبارەی هەر بابەتێکی نوێ کە لەبارەی زنجیرەکەوە بڵاو دەکرێتەوە و ئەڵقەکانیش یەکە بە یەکەی ئەڵقەکان هەوڵ دەدەم کە review ی تایبەتیان بۆ بکەم کاتێک بڵاو دەکرێنەوە. لە هەمان کاتیشدا لە account ی تایبەتی خۆم ڤیدیۆی ئەنیمەیشنی تایبەتمان دەبێت کە بەم زوانە دەستی پێ دەکەم و باس لەو بابەتانە دەکەم کە لەم زنجیرەی باس لەوە دەکەین یاخود هەندێک زنجیرەی تریش کە. ڕاگەیەنراون لەو جیهانە باسیان لێوە دەکرێت لەوانە Dance of Dragons و چەندان بابەتی تر کە پێم وابێ سوودی دەبێت و باشتر لە بابەتەکە تێدەگەن. من ئوسامە ئەحمەدم ئەمە شیکردنەوەیەکی من بوو بۆ trailer و teaser ی House of Dragon بەهیوای سوود.